لەو سەرزادەی توش هاتم دەیگۆ ناوم هێرۆیە ماڵمە لە ئازادیە و موالیدم 89ە پێم گودام نژامازم ماڵمە لای ماڵینگۆیە دەڵێی قەتت نەدیوم ئەمنت لەلا نامۆیە هەزار سوندی بۆ خواردم دەیگۆ ئیشتان لە تۆیە نەمدەزانی پەیمانی تەفرەدان و درۆیە قوتابیان دەخوێنێ ئەو جوانن لە زانکۆیە ڕۆژەک بە ئاڤەلۆنی ڕۆژەک بە پڕادۆیە باسی پیاو نەشە دەکا بلاک جاکەوە زۆیە وەک تریاک و عەشیشە و سۆمەدرین و سیمۆیە ڕێبین گرتە سۆری ئەو دانیشتنم بۆ تۆیە هەزار سڵاوی لێبێ یادی ڕزگار سایلۆیە شادی برایم بلباسی زان هێدی و لەسەر خۆیە سەرکار بەلاشاوە با پێم نەڵێ درۆیە ئەو سەرکارم خۆش دەوێ با پێم نەڵێ درۆیە. أنا قانع أنا وفايم نا إبراهيم نتاطايم نا قانع أنا وفايم نتاطاس نا إبراهيم نا قادر ما منديمة نا صيد عماي صفايم نا قادر ما منديمة نا صيد عماي صفايم هەروەک سەید عەلی دێڵێ من چی لەی دەکەم قایم دەنێرمە خاستگارێ سەرانجی قایم قایم دەنێرمە خاستگارێ سەرانجی قایم قایم دێڵێم بۆ ڕزگای سایرۆی قەت دەرناچم نەتایم ئاوەدان بن دڵباسن بەخۆشێ بڵباسانە مخلیسی تۆم کاک برایم مخلیسی تۆم کاک برایم. ئایم شەو بۆ سەرێ نادەی بێتە ژووری تەنهایم پەرێشانی دووری تۆم وەرا بۆ دڵنەوایم بمبینە خەم و خەفەت بۆ تەهاوڕە تارمایم تازنەکەی دڵخۆشم وام لە سەیران و شایم هەمووم لەسەر تۆدانە جوانی و گەنجی دنیایم بۆ ڕەوای بەلجیکای پشتیوانیم نەدایم سەرکار بەلاشاوە دەیڵم وەکو سەید برایم ڕێبین گرتە سۆری دەنگ هەڵدەبڕم بە قایم شەریفی خەوی دێتن ئەو شۆ ناسیتە تایم ئەو شۆ ناکەوتە تایم. گەردن برای بینەڵە جوانە چاوی سەر و ماڵم دەفرۆشم ئاگەر دەڵێنێ چاوی لەم کوردایە زانتمم لە دایەت بەجێماوی حەز کەس دەگوڵەی لە من کرد خوایە ڕەش بێناوی بۆ سەرکار بەلاشاوی زۆر بە پیاوم داناوی بۆ ڕێ بن گردە سۆری ئەو شۆواتمە سەڵاوی سەید ئەوڕۆ هیلاکم سەید ئەو ساڵ هیناکم خەریکم بەشیناوی خەریکم بەشیناوی. ئای چارشەوی ڕەش سادە بەنازی بە خۆی دادا خدا بۆ خۆی دەزانێ لەمزەی کرد هاتە زادە دەوای دەردم خازادە دڵ بە جوانی تۆ شادە گرتم دووجارم باس کرد هاواری دەکرد دادا ئەگەر ئەمسە شیرینەم ئەمنی لە تەفەرادە تازە تا ڕۆژێ دەمرم ئەو سا جوانم لە یادە شادی کاک سرودیە و بەرزن بە خانەوادە و برای کاک سیدادیە و کەسشان لە شانیان نادا کوڕی مام کامەرانی دەبێ بیدەم ئیفادە بۆ ڕزگار سایلۆیە هەتا مردنم لە یادە شادی برایم بلباسی دەیڵێم دڵ پاک و سادە ئەوەش ئاغای شەریفی کەسشان لە شانی نادا شێدش بەڕەوایە و خودا بیکا ئیبادە خودا بیکا ئیبادە. دڵم دارە دێڕیەشتە حەیارە بەسەر منیان داداوە تانک و تۆپ و تەیارە چ لە بەرگەردنت دەمرم دەڵای دەستگا و ڕادارە گەر بابی دەوڵەمەندە من چاکم بۆ شوانکارە بۆ ڕەوای بەرجیکایە هەرزی دەکەم دووبارە بۆ عەلی و بۆ عەباسی خدایان ئاگادارە مخلیسی ئای ڕزگارم خۆش بێ ئەو کاک ڕزگارە بەندەی ئاغای سایلۆمە دێڵم بۆ ئەو ڕزگارە شادی برایم بەرباسی ئاغای من کاک سەرکارە خدمەتکارم بەندەی بیم بە ئەستەمم لێ دیارە پایەدار بێ ئیشەڵڵا زەفچێکەم لەو نەوارە ئاغای من کاک سرودە وەک بابی من دەمارە بەو خۆش من چەمچەماڵی چی تێیدا بەدەمارە. ئای چی لە دڵی شێتم کەم شەیدای ئەو چاوانەیە ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لاوێرانەیە ئەو ژیانم لەبەرچاو وەکوو بەندین خانەیە. خۆشەویستی من و تۆ وەک شەم و پەروانەیە، بۆ چاوی تیر هاوێژت دڵی من نیشانەیە، لەبەر ئەو زولفە دەمرم ڕەشم وەک ڕیحانەیە، شێوەک و من تامەزرۆی ماچی ئەو لێوانەیە، لە تاویش خو جوانی تۆ دڵی من دێوانەیە، وەرە با پێکتر شاد بین چیمان لەو ژیانەیە، ڕێبینی گردە سۆری دانیشتێ لەو شانەیە، شادی ڕەوەند سیانەیە قەت ناڵێم بێگانەیە، کاک سیداد لێرەیە دانیشتێ لەو شانەیە، ئەو سرودەم خۆش دەوێ کوڕی ئەو مەیدانەیە، شادی عەلی دۆزی دەزانم پیاوانەیە، ئەو عەباسەم خۆش دەوێ سۆمای ئەو چاوانەیە، عەباسی ئۆبامە و سۆمای ئەو چاوانەیە. ئەری خاڵە بادی دایانە لەسەر مرادی وەک بارانەکی شۆرە خۆی بۆ دەردم دەربادی نەندێ لەڕایە گوڵێدا هێندەم دەور و دەفادی بە شێخی لەم مەرقەدی بە مامە ڕەزای مەشەدی لە کول و سوو لە مارە گەرنە دەبڕڵای وەسەدی سەیارە یاری من بکەی خراپەت لە مندی مخلیسی کاک عەباسم من بەدڵی من پابەندی هاتم بە خێریان دێنم بە خۆت بەن هەمەوەندی تادەیە من شێروانی بۆی دڵم وەک مامەندی شادم نالی شێروانیان لە دنیایە سەربەرزی ئای لە دنیایە سەربڵندی. شیرینی دڵ شەربەتی جوانی ڕەزا جەنەتی سکەخانەی دەوڵەتی بەختەکەی منیش ڕەشە وە خاڵی سەر ڕوومەتی تازە یار بۆ من نابێ شانی گرتم نەگبەتی خودا بۆ خۆی نەزانێ لە باڵا کەڵەگەتی شادی کاک سیدادیم بۆی دەڵێم بە تایبەتی عادی نزار دەشێم بەخۆم دەستمە خزمەتی نازانم شێ خۆش دەوێ خوا بکا بە قسمەتی بۆ هێمە شێروانی زۆر ئاغا تەبیعەتی زۆر ئاغا تەبیعەتی. دادەڵای لێرە ماڵیان جیرانی مەیە دەیدە تا کەیفم مەیە سەیدە دەزادەیە گریام و پاڵامەوە پێم کود ماچێکم دەیە داڵەیە سیوە دەبڕۆ دەچێ دەنێژت دەیە ئەو بەندەیە تەقدیمە شادی سرود ڕیشەیە دەمبەر لەو ڕیشە دەمرم دڵای مامە ڕیشەیە دڵای مامە ڕیشەیە. شیلان مەشکەی دەژێنە شاڵان دەچێتەکانی شیرن سوویتە بەر بێرە شانە سوویتە بەرنانی شەو بۆ ئەستە لە خەوێ چای تێکەل لە چادانی ئەگەر بابت ئاغایان دێمە لای بەسەپانی ئەفساڵی خزمەت دەکەم بە شوانی و بە گاوانی چی بکەم قەولم ناداتی ئەو شۆکە بچمە ژوانی هاتا بەری بەیانیان دەڕژم سەری کوڵمانی شادی کاک ڕێبینیە دانیشتم شان بە شانی کاک سرود لێرەیە لەگەڵ ڕەوان سیانی شادی عەلی دۆزی هەروا دەوێ گۆرانی برای کاک عەباسیە سوێن دەخۆم بە قورعانی ئەو چاوانەی بازەکەم مەردە هێمە شێروانی دووبارە بۆ سیدادی بەسڵامەتی ئەرکانی ئەرکان عازی نزار یادی دەکەم بە جوانی نازانم چێ خۆش دەوێ خوایە ببتە کابانی خوایە ببتە خێزانی. ئادەم بەس لەگەڵ یارێ لە داری دنیای پانی ئادەم بەس لەگەڵ یارێ لە داری دنیای پانی بمرین بژین بۆ یەک بین بەمرنی قەبرستانی وای دەچێتە بەر ئاوێنەی لە بایەڵک خۆی دەڕوانی بە مێردەکەی خۆی دەڵێ ئەتر وەکو من جوانی تۆ پشتی کام دەیاتی پەروەردەی شارستانی بەکریە دەردەخی پیاو دەمرێ لە سێیانی من بەندەی عەلی دۆزم جوانن دەست و سوکانی پێشکەش بە کاک عەباسی بەند و شعر و گۆرانی سەد بریا لێرە وایە بۆ کاکێ من شێروانی شەریفی لە خدمەتدا هەتا سوبحەی بەیانی پایەدار بێت ئینشاڵڵا ئەو شەریکەی هۆزانی لەو عێراقەی مەشهورە ئەو شەریکەی هۆزانی هەموو مشتەریەکانی. زستانی سەخت ڕۆی بڕاوە بەفر و باران یاخۆ بەخێر بێی بار وەرزی عاشق و دڵداران گازی زەو شەو بۆ نێرگز دەرگرت دەشت و کۆساران هەستە با بڕۆین دوو بە دوو هەر وەکوو جاری جاران ئای چەند خۆشە ڕاکشێ لە ناو گوڵ و گوڵزاران تاوێ وەرە ئامێزم هەر لە چاوی بەدکاران خۆم دەکەم بە قوربانت هەموو ڕۆژێ دەزاران جوانی وەک تۆم نەدیتیا گەڕاوم خاکی تاران دەست هەڵناگرم لە باڵات بمبەنە پای سێدارە ڕێبینی گردە سۆری بۆ شال بێ باقی یاران ئەو ڕێبینەم خۆش دەوێ دەیڵێم وەک جاری جاران لە شەریکەی هۆزانی خاوەنی 100 سەیارە چونکە کەرمان لێرەیە زەختی کەلان نەوارە خوا ئەو کوڕەی لێ نەستێنی هەر پایەدار بی باران خوا ئەو کوڕەی لێ نەستێنی هەر پایەدار بی باران. هاوار یا پیر محمد لە بڵندی مقدەداغی هاوار یا پیر محمد لە بڵندی مقدەداغی. دەنێرم توندی ماسکام سەیدا لە بەرزاغی هەر نەیارێ من زانا شیلانی گردن باغی هەر دەڵێم باسی دەکەم سەورە وێنەی قەیماغی ئەو بەندەی پێشەی دەکەم هۆلینی عادی سەڵاعی ئەو بەندەی پێشەی دەکەم بۆ هێلینی عادی سەڵاعی. تۆ بە دڵی خۆم خۆش دەوێی دەردت لە ژیان شەرمین چەندت لە باڵە جوانم کراسی کوردی ڕەنگین هیچ جوانێکم نەدیتیە وەک تۆ جوان و خوێن شیرین ناگەن بە جوانی ڕووی تۆ شەو بۆ گوڵە یاسەمین عیشق و خۆشەویستی تۆ لە دڵم بوویتە برین خوا دەکا باڵای تۆم بی سوێند بە رب العالمین ئەو دنیایم لەبەر چاو دەبتە بەهەشتی بەرین هاتووە بەخێری دێنم بۆ شاد بێ حەمە چاوشین دووبارە بۆ هەرمانی براینن لە یەک نەوین سونبارە کوڕی تۆیە قەتی نەبینم غەمژین پایەدار بێ خودایە چاوی منە کاک ڕێبین عەلی دۆزی دەدوێنم کوڕی گران و سەنگین پایەدار بێ کاک عەباس نەکەویە داو و کەمین پایەدار بێ کاک عەباس نەکەویە داو و کەمین. ئەروەیە شۆ خراپ قەوماوە خوا لە کەس دەقەومێنێ ئەشۆ ئاوا قەوماوە خوا لە کەس دەقەومێنێ گەرمی دۆست و برادەران بۆم گێڕن گەرمە چینێ ئای ئای بە قوربانی کەم مامەندەم دەست دەمشێنێ حەق کەس دژێنەم دێنێ تاسە خۆ دەلەنجێنێ بەمرم عەمرم نەمێنێ تەنکە لە دوای ماشێنێ بەخولیسی ئەو سیرازەم خوا لە بابی نەستێنێ خۆش من نەو باب و کوڕە خودا لە گیان ئەستێنێ بۆ سیراز و سرودی بۆ من خۆش بێ و بمێنێ ئەوەڕ شاد بێ بۆ بابی خوا لە دایکی نەستێنێ ئەوەڕ شاد بێ بۆ بابی خوا لە دایکی نەستێنێ. جوانە چاوی شانازی بۆچی پێم نابی ڕازی بابانێ با بدوێرن لۆ وا بە عیشوە و نازی هەر کاتێ دەتدوێنم وا ڕوو گرژ و ناسازی هەر کەس وەک سەیاری بی ئاسڵ دەبی مرازی سوندم خوارد دەیهێنم بە شەرعی مەلا و قازی لە داوی عیشقی ئەو کچەی بەندە نابێ دەربازی تازە کراسم بۆ کڕیوە لای دوکانی بەزازی هێمنی مام نازمی نایڵێم بە وازی وازی سور کاک سرود لێرەیە پێوەی دەکەم شانازی لەگەڵ ئەو کاک سیدادەی بژین بە سەرفرازی سون کوڕی کامەرانین با لێم نەبن ناڕازی بۆ کامەران مەعرەزە لە مسلی هەڵۆڵبازی ڕێبینی گردە سواری دەیڵێم شعر و ئاوازی لەگەڵ هەوار هۆڵەندی هەر لێ دەدەم فەقازی لەبەر هەوار هۆڵەندی دەڵێم 50 ئاوازی. دەگڕێ گەر وایە چی لە من کرد خودایە دەست دەیبەمەوە دەڕۆم دەست دەبڵێم بە خەتایە بەم بڕۆنە شەماڵی شەماڵێ شەماڵێ دەنگەک دێ دەنگەک نایە دەیدا لە گورنجی یارم باران دێتە سەرمایە ڕۆمەت گوڵی کەنارێ لە منی ئەشکە و سەقایە بەم خۆش بن هەماوەندی مەشهورن لە دنیایە بۆ عەلی عادی سەڵاح کاک عەباسم ماغایە هەورینی عادی سەڵاح هەق بژین لەو سێ برایە بەم خۆش بن هەماوەندی کەسیان دەرەقەت نایە بەم خۆش بن چەمچەماڵێ ئەوەی تێیدا ئاغایە. هەڵ نارنجە مێوە مریدی شێخی زەنوێوە دەوای دەردم نەرمێوە ئەی پەدڵی بە دوزێوە باغێکم بنیات ناوە دەنکە دەنکەی ترێوە دە پێم بڵێن بابەکەم شازی ئەو شارە کێو زانیار بە گرژی لێدا پێم بڵێ فکرت لە شێو شادی کاک عەباسی دەزانم چاوەڕێیە عەلی دۆزی دەدوێنم ئومێدی زۆرم پێیە بۆ عەلی و بۆ عەباسی پایەدار بێ خوایە دوور بە دوور چاوم لێیە یەکەشیان دۆزی داژوا و یەکێ ئۆبامای پێیە یەکێ ئۆبامای پێیە. ئایەتە دەرچێ گەڕایەوە گەڕایەوە دەی گەڕایەوە گەڕایەوە هەتکی کەو زێدە لاوە گوڵمەی کوپەی سارداوە بۆچەت خۆ لە گوڵێ داوە بەتەنەت هوڕەی لۆکەی ئەلا سەڵام پێچاوە ئەو ساڵە زۆر نەخۆشم کوڕە وەزعەکە ناتەواوە ئەمساڵ کەمێک نەخۆشم وەحزەکە ناتەواوە موخلیسی کاک عەلیمە لێی دەکەم بەو سڵاوە پێچێت بە کاک عەباسی پێم وا شیرینەکەی ماوە بەم خۆشن هەمەوەندی لە هەولێرێ بەناوە بۆ شەریکەی هۆزانە هۆزانە دەی هۆزانە هۆزانە بۆ شەریکەی هۆزانە لە دنیایێ بەناوە ئەوە کاک عەباس نادی فەقەت کاک عەلیمە فەقەت کاک عەلیمە. ئای قەدی دەڵێی بلوورە و سینگی دەڵێی مافوورە. لەوای نەردم سنوورە و لێ زوانە و مەرموورە هەمووی لە تاو بۆکسەیە دڵ دەسووتێ وەکوورە و بۆنی هەناسەی خۆشە و دەڵێ عەتر و بخوورە دەڵێ مەیاری چاو ماست بە تۆ جوانە تەنوورە هێندە بە ناز و مەکر بەلامدا ڕامەبوورە و ڕێبین گر لە سۆری پشتم بە تۆ ئەستوورە لەگەڵ مامەستا پەیمان دەلێنە بە سەنتوورە بۆ شەریکەی هۆزانە لە هەولێرێ مەشهوورە لە هەولێرێ مەشهوورە. شەریکەی هۆزانە کوڕە تاکی ئێرە و دووبەیە تاکی ئێرە و دووبەیە.